بەفرێکی زۆر زۆر باریوە، بەفر دەرگای ماڵی لێگرتوینە، پەنجەرەکەی لێگرتوینە، دوو مەتر بەفر باریوە، ماڵمان چۆل کردووە لەبەرەوەی بەفرێکی زۆر زۆر باریوە، ڕێگامان نییە بچینەوە ماڵێ، دەرگاکەی قەپات کردووە. ئێرە حاجی ئۆمەرانە، ساردترین ناوچەی هەرێمی کوردستانە، لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو بەفرێکی زۆری لێ باریوە و لە زۆرێک لە شوێنەکان زیاتر لە مەترێک بەفری تیایە. ئێمە کە خەڵکی حاجی ئۆمەرانین شوێنێکی زۆر سارد و لە شوێن لە چاوی شوێنی جیان زۆر زۆر ساردە هەنی ئەگەر لە شوێنان سێ مانگ بێ لێرە پێنج مانگی مسۆگەر ئەسانە بەفرێکی زۆری لێ دەباری یعنی ساردەکەی دەوەی دانیە ڕێوبانەکان تۆزە بەرتەسک و لە بۆ هاتوچۆ و لە بۆ قەزیە حدودی سیارەی ئی خەتی وەک ترێلە و لۆری و ئەولا ئەملا بەناو بازاری هاتوچۆی دەکەن ڕێیەکە زۆر ئیزدیحام و ناخۆش و بەرتەسکە. ڕێژەی بەفربارین جیاواز لە ساڵانی ڕابردوو لە حاجی ئۆمەران زۆر زیادی کردووە و بەهۆیەوە ماوەی سێ ڕۆژە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران جموجۆڵی بازرگانی وەستاوە. ئەگەرچی تیمەکانی ڕێگاوبان ڕێگاکانیان پاک کردۆتەوە، بەڵام بەهۆی بەهێزی باوە بەفر جارێکی تر دێتەوە سەر ڕێگاکان، هەر بەهۆی بەفربارینی زۆرەوە لە شارەدێکە بۆ سەلامەتی قوتابیان سێ ڕۆژ کراوەتە پشوو. وەڵای سەرمای ئەو ساڵ فەرقی هەیە دەگەڵ هەموو ساڵەکانی تر زۆر سەختە سەرمایەشی زۆر سەختە و بە خۆشتان دەبینن ڕێگاوبان زۆر سەختە و مەرزی نێودەوڵەتی حازوەران داخرا بەهۆی ئەو سەرمایە و بەهۆی ئەو سەرمایەش کاکە مەکتەبەکان داخراون و بەستەڵۆکە سەرمایەکە زۆر زۆر سەختە بەڕاستی. بەو خوایە گەورەی ئەگەر لایەنی حکومیەکان نەبێ و لایەنی خایەنکردنەوەکان نەبێ زۆر سەختە کۆڵانەکانیشمان زۆر سەختە و هەمووی بەفرە. پلەکانی گەرما زۆر دابەزیون، لە شەوان دەگاتە دە پلەی ژێر سفر، ئەمەش وایکردووە ژیانی هاوڵاتیان لەم ناوچەیە سەخت بێت لە زستاناندا. بەهۆی ساردیی ناوچەکەوە دانیشتوانی حاجی ئۆمەران پێویستی زۆریان بە سووتەمەنی هەیە، بەڵام حکومەت تەنها بەرمیلێک نەوتی بۆ دابینکردوون، ئەمەش بەشی وەرزی زستانیان ناکات. داواکارین لە حکومەت کە ساڵانە هیچ نەبێ دوو بەرمیل سێ بەرمیل نەفتمان بۆ بنێری وەگەر هیچیش نەبێ ئەو کارەبای کە ئێمە هەمانە بەڕاستی ئەو پارێک کە بۆمان دێتەوە زۆر زۆرە پێویستە لە گومرگی دەواازەی حاجی ئۆمەران بۆمان بدرێت. بارینی ڕێژێکی زۆری بەفر لە حاجی ئۆمەران ژیانی هاوڵاتیانی سەخت کردووە، بە جۆرێک بۆ ماوەی سێ ڕۆژە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران داخراوە و قوتابخانەکانیش بەهۆی ئەو بەفرە زۆرە و بوونی سەرما و سۆڵەیەکی زۆر بۆ ماوەی چەند ڕۆژێک کراونەتە پشوو. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی حاجی ئۆمەران.